شهید بوو لە پێناو خاک و نیشتمانەی خۆی سەرم پێ برندا زۆر ئازا بوو زۆر ڕێک و پێک بوو دەمەوێ هەموو لەسەر ڕێبازی خۆیان بن هەموو ڕێبازی خۆیان نەگەوڕن هەر ئەوەندەم دەوێتن ئینشاڵڵا خوایە خوا لە کوڕەکەم خۆش بێ ئینشاڵڵا خوای گەورە دەیباتە بەهەشتێ ئێمە وەکو خانەوادەی شەهید ئۆگر کە من برای شەهید ئۆگرم بەڵێن دووپار دەکەینەوە لۆ کورد و کوردستان نوێژێتی کە لەسەر خاکە لەسەر ڕێبازی برایەکەم بەردەوام بین هیچ تەقسیێنەکەین لە کوردستان و ئامادەین خوێنی خۆمان بەخشین ئەرە ئەوەل شەهید ئاخر شەهید نابێ لە پێناوی کورد و کوردستان و لە پێناوی ڕێبازەکەی مام جەلال دیارە ئەمڕۆ وەکو مەڵبەندی ڕێخستنی پێشمەرگا پەردەمان لەسەر وێنەی شەهید هۆگر ئەحمەد لادا کە ساڵی پار لە گیانبازیەکانی بەرگریکردن لە خاچی کوردستان لە شەڕی داعش گیانی خۆی بەخت کرد دیارە بۆ ڕێزێنان لەم شەهیدە ئەمڕۆ ئەم وێنەیە لێرکانە لە بازگەی کۆیەدانرا هەرچەندە ئێمە وەکو مەڵبەندی ڕێخستنی پێشمەرگە لەگەڵ ئەوەدانین دەمانەوێت شوێنی شایستەتر هەبێتن بە ئەوی وێنەی هەموو شەهیدەکانی کوردستانی لەو کۆ بکرێتەوە و ڕێزیان لێ بنرێن